سڵاو کچی من، بەخێرێیەوە. داوەرە ماچێکی. سۆما؟ سۆما؟ سۆما کچە جوانەکەم بەخێرێیەوە. ئەوە چییە؟ لۆ دڵت توندە؟ هیچ نییە. وا دیارە لە مەکتەبێ شەڕت کردووە. نەخێر. دەرەجەی کەمت هێناوە؟ نا. ئەی چییە کچە جوانەکەم؟ باشە کەواتە داپیرە و باپیرەی ئێمە سەفەریان کردووە، ئەی بۆچی بە موبایل و سەوت و سوڕە قسە ناکەین؟ کچی من واز لەو شتانە بێنە، خواردنێکی زۆر خۆشم بۆ دروست کردی، هەستە با بڕۆین نانی بخۆین باشە؟ نەخێر واز ناهێنم هەتا جوابی ئەم پرسیارانە نەدەیتەوە من ناڕۆم لێرە، یە خواردنیش ناخۆم، دەی مۆبایلەکە دەربێنە با بە سەوت و سوڕە قسە بکەین. کچە جوانەکەم شتێکت پێ دەڵێم بەس نابێت دڵت توند بێ باشە؟ باشە دەی بیڵێ. داپیرە و باپیرەت سەفەریان نەکردیە. ئەی کەواتە چیان لێ هاتووە؟ ئەوان لەسەر ئەو دنیایەی نەماون. چی؟ بەڕاستە؟ کەواتە ئەوان مردوون؟ بۆچی دایە؟ بۆچی هەتا ئێستا ئەو شتانەت لێ شاردوومەتەوە؟ ئەوە کچە جوانەکەم دڵمان نەدەهات پێت بڵێین. بۆچی ئەی دڵتان دەهات دڵم توند کەن؟ بۆچی پێتان نەگوتم ها؟ وەڵا نان ناخۆم هیچ ناکەم دەی وازم لێ بینن نا. سۆما سۆما کچی من یەک دەقە وەرە. بەخێر بێی سەرچاو. بەخێر بێی سەرچاوم لە خزمەتدام چاوەڕێتم بەخێر بێی سەرچاو خواحافیز خواحافیز وەرە کەریم وەرە. بەلێ ئامۆزا. ئێستا کۆمپانیام وەکی عوینە پاک دەکەیەوە تێگەشتی؟ بە چاوان. لۆ مێوانمان دێ؟ کورە مێوانمان دێ خەڵات خەڵات. خەڵات کێیە؟ کورە نازانی خەڵات کێیە؟ ناوەڵا. کورە خەڵات سێ بەشی ئەو کۆمپانیایە ئیویە شریکمە شریک تێگەشتی ئێستا؟ ئێ تخوا پێم بلێ ئەوەم قەت نەدیتیە ئەو لێرەیە. کورە بەخوا توش زۆری دەرێ پەک کورە تو خەڵاتی ناناسی ئەدی وەختی خۆی لە غورفەی ئەو لای دانیشتبوو. وەڵڵا ڕاست دەکەی لۆ ئامۆزا ئەو خەڵاتە کارمەند بوو لێرە یان شریکت بوو؟ وەڵڵا تێناگەم یەکجاری کورە ئەوە سێ بەشی کۆمپانیای ئیویە ئیوی شریکمە شریکم. دە بڕۆ ئەوەندەی مەرێ بڕۆ ئیشەکەی خۆت بکە بڕۆ. وەی بە چاوان. دە بڕۆ دەی. بە چاوان. بە چاوان. سڵاو. کەنار گیان کو گیانەکەم. ئەو کچەشت بەک خۆت کەللە ڕەقە. وەرە بزانم وەرە چ بوو وەرە چ بووە لەبەر چ کەللە ڕەقە؟ هیچ، ئەمڕۆ پێم وت وتم داپیرە و باپیرەت مردینە. ئەی باشە کا داک و بابی من مردیە؟ وازم لێ بینە. وەرە بزانم وەرە وەرە بزانم. کەنار. وازم لێ بینە دڵزار. ئەی باشە تو لۆ بەو کچەت کو کا داک و بابی من مردیە؟ دەنگت نزم کە، ئەوە لە کێوە تۆ وەها بوویە پیاو دەنگت لەسەر من بەرز دەکەی؟ کەنار بکە لە ڕێ ئەو خوایە داک و بابی من کا مردیە؟ ئەتو لەبەر چ بەو منداڵەت گوتیە داک و بابی من مردیە؟ کچەکەم واز ناینێ بزانە داک و بابی تۆ شێتن نەفسیاتی تێک دەجێ مەجبور بووم ئەو شتەی بڵام. کچەکە لە ناوی خوای بینا تۆ لە خوای ناترسێ کا داک و بابی من شێتە. گوێم دەیە دڵزار سۆما بەس شک بکا دایک و بابت زیندینە بەخوا بە گیانی ئەو تاقە کچەم دەڕۆم تەڵاقت لێ وەردەگرم سۆماشت لێ دەستێنە بەسە. کەنار.